لئستا دا کلارەوە شەرمین علی پەیامنەریکێنن لەگەڵمان دەبێت شەرمین سلاوت لێبێ و جەژن پیرۆز بێ هاوڵاتیان لە کەلار چۆن پێشوازی لە جەژنی قوربان دەکەن. جوان ڕۆم کاتت باش. جەژنی تۆ و هاوڵاتیان هەرێمی کوردستان پیرۆز بێ لە قەزای کەلار وەکو ناوچەکانی تری هەرێمی کوردستان. ئەمڕۆ هاوڵاتیان لە بەرەبەیانەوە سەرقاڵی مەراسیمی جەژنی قوربانن و خزم و کەسوکار و هاوڕۆ و دۆستانیان بەسەرەکەنەوە. ئێستا من لە گەڕەکی کەلاری کۆنم، یەکێک لە کۆنترین گەڕەکەکانی کەلار. لێرە جەژنەکە گەرم و گورترە و خەڵک لەگەڵ ئەوەی کەپلەکانی گەرما زۆر بەرزە بەردەوامن لە هاتووچۆ بەسەرکردنەوەی خزم و ئازیزانیان. ئەمەوە هاوڵاتیان خۆیان بدوێنم ئەگەر بێنە ئێرە ئەم کاتتان باش. جەژنتان پیرۆز بێ. جەژن لە کەلار چۆن بەڕێوەچێ بە تایبەت لەم گەڕەکە؟ جەژنان پیرۆزی بەخێربێنەوە سەرچاوە. وەڵای بەڕاستی ئێمە جەژنانی جەژنی قوربان هەموو بەیانێکی زوو هەڵەسین بە نوێژی بەیانی. دوای نوێژی بەیانیان جەژنی خۆمان ەکەین و سەعاتی حەوتی بەیانی هەشتی بەیانی نانی حازرێت نانوشتە خۆین و گەڕین بەنگاڵەکان ئەگەر نازایی لەیەکتری دەکەین. گەرم و گوڕەکەی جارانی ماوە جەژن؟ وەڵاهی تەقریبەن باشە. مایەتی هێشتا خاسەتەن لە کەلاری کۆن زۆر باشە. تا ئێستا هەر مایەتی. سپاس بۆ تۆ. جەژنتان پیرۆز بێ. گەنجێکم لەگەڵایە ئەم کاتتان باش. وەکو گەنجێک پێمان بڵێن جەژن چۆن بەڕێیەکەن جەژن و بۆنەکان بەنسبەت ئەوەی گەنجەوە چ تایبەتمەندیەکیە؟ باشتر بۆ تۆ، بۆ کەناڵەکەشتان و یاخوا بەخێر بێن. بڵایی تا ڕادەیەک باشە، بەڵام بۆ ئەوی پلەی گەرماوە توانم بڵێم ها عەنی یەک تۆز گەرموگوڕی کەم کردوێتەوە، بەڵام لە خۆزە هەر عەنی باشە و خراپ نییە. و بەردەوام گلەی ئەوە لە گەنجەکانە کرێکە گرنگی بە پەیوەندی کۆمەڵایەتیەکان نادەن. پەیوەندیەکان کاڵ بۆتەوە. ئایا بەم جۆرەیان لە جەژن بۆنەکانە خزم و کەستان بەسەرەکەنەوە؟ بزەبت وایە ئەوە ساردی کردوێتەوە و گەڕان بەوەیەوە کەم بۆتەوە. بەڵام ئەتوانم بڵێم ینی هەر باشە و سپاس بۆ خۆ عیبی نییە و جەژنی خۆشە. سپاس بۆ تۆ. جەژنتان پیرۆز بێ. دیارە هاوڵاتیان و گەنجان و منداڵان بە جلوبەرگی ئاڵوواڵاوە سەرقاڵی جەژنە پیرۆزن لە یەکتر. مامۆستا هەردی وەکو وەرزشکار ڕۆژنامەنووسێکی وەرزشی. مامۆستا تۆش پێمان بڵێ ئەم جەژنە لای ئێوە چۆن بەڕێوەچ؟ جەژنی قوربان پیرۆز بێ لە سەرجەم دانیشتوانی کورسان و گەرمیان بە تایبەتی و بینەرانی کەڵانە کەناڵەکە ئێوەش ئاچەند. وڵات جەژنی قوربان هاوشێوەی جەژنەکانی ترکە بەیانیان پاش بەجێهێنانی نوێژی بەیانی و گەڕانەوە بۆ ماڵەوە نان خواردن و سەردانی کەسوکار و خزم و دۆستەکان. و ئەم جەژنە تا ڕادەیەک جیاوازەکەی لەگەڵ جەژنەکانی تراوەی دۆخە سیاسیەکە تا ڕادەیەک باشترە بەهۆی پێکهێنانی حکومەت و کابینە نوێ. خەڵچاوەڕوانی خزمەتە لەم کابینە نوێیە. تەنها ئەوەیە باشبوونی دۆخی موچات کاریگەری بووە لەسەر ئەم جەژنەوە. جەژنتان پیرۆز بە سپاس بۆ بەشداری لەگەڵمانە. وەکو ئەو گەنجە پێشتر وتی کە بەهۆی بەرزی پلەکانی گەرماوە ینی کەمێک کاریگەری وای کردووە خەڵک نەتوانێت بەدڵی خۆی سەردانی بەڵێ. شەرمین عەلی پەیامنێریکێنان سوپاس بۆی لەگەڵمان بووی.